بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلقه سیدنا محمد و آله اجمعین. ئەمڕۆ 12 ڕەبیع الاولە، خۆشترین ڕۆژە بەلای ئێمەی خەڵکی ڕەواندوز. خەڵکی ڕەواندوز نزیکەی 20 ساڵە هەموو ساڵێک لە مانگی مەولود لە ڕۆژی 12 ڕەبیع الاول لە پێش هەموو شار و گوندەکانی ئیدارەی حەوزی سۆرانە لە خزمەتی مەولودی پێغەمبەر صلی الله علیه وسلم بە فەخرەوە وا ئەڵێین کە خوای گەورە ئەو نیعمەتەی بە قسمەت ئێمەی خەڵکی ڕەواندوز کردووە. ساڵانە خەڵکی ڕەواندوز مادی و مەعنەوی بە هەموو شێوەیەک لە خزمەت ئەو مەولودەی پێغەمبەرمانە صلی الله علیه وسلم، بەڕاستی جێی شانازیە. جا ئێمە وەکو پەیاممان بۆ خەڵکی هەرێمی کوردستان، پێمان خۆشە خەڵکی هەرێمی کوردستان ئەو یادەون نەکا و لە خزمەت پێغەمبەری خۆشەویست بی صلی الله علیه وسلم، ئەوەی هەیەتی بە قوربانی ئەو پێغەمبەرەی بکا صلی الله علیه وسلم، چونکە ئەگەر ئێمە ئەو پێغەمبەرەمان نەبێ هیچ شتێکمان نییە. ئێمەش وەکو موسڵمان حەقی خۆمانە شانازی بەو ڕۆژەوە بکەین و یادی ئەو ڕۆژە بکەینەوە. دیارە پێویستیشە لەسەر وەکو موسڵمان، چونکە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مافی زۆری بەسەرمانەوە هەیە. دوایی ئەگەر ئێمە یادی پێغەمبەر بکەینەوە صلی اللە علیە وسلم، بە یادکردنەوەی پێغەمبەر ئێمە گەورە ئەبین، بە باسکردنی پێغەمبەر گەورە ئەبین، بە سەڵەواتدان لەسەر پێغەمبەر گەورە ئەبین. بۆ یادکردنەوەی پێغەمبەری خوا بۆ خۆمان باشە، چونکە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوەیە کە شەفاعەتمان بۆ کا لە قیامەت، ئەوەیە کە ئێمە واستە بەو ئێستا موسڵمانین، ئێستا لە دایک و باوکێکی حەڵاڵ هاتووینەتە دنیاوە، بۆیە مافی زۆری بەسەرمانەوە هەیە و حەقی خۆمانە شانازی بکەین و حەقی خۆمانە ئەو یادە بەرز و پیرۆزی ڕابگرین. بە زمان و بە کردار هەر پێویستە ئینسان یادی ئەو خۆشەویستە بکاتەوە صلی اللە علیە وسلم، ئەو ڕۆناکاییە لۆ هەموو جیهان، ئەوەی وەدوو ڕێبازی پێغەمبەر بکەوی صلی اللە علیە وسلم، هیچ کاتێک هیچ وەختێک تووشی زەرەرمەند نابی، هەم لە دنیا هەم لە قیامەت، ئیشاڵڵا عەشرمان دەگەڵەوی ئەکرێ. ئەو قورئانە کە پیرۆزە دابەزی لۆ پێغەمبەری خۆشە، پێویستە هەموو خەلک لەسەر ئەو ڕێبازەی بڕوا، کەس لا نەدا بە لۆ ئەولا ئەولا و هەرێکی بەلایەکیدا بڕوا و لەسەر ئەو پەیڕەو و پرۆگرامەی پێغەمبەری بڕۆین ان شاء اللە. لەم ڕۆژە موبارەکەدا دەبێت ڕەوشت بەرزی پێغەمبەر صلی اللە علیه وسلم بکەینە ناونیشانی ژیانی خۆمان، هەموو ڕووەکانی ژیانی خۆمان ڕەنگ ڕێژ بکەین بە ئاکارە بەرزەکان و خەسڵەتە جوانەکانی پێغەمبەرمان محەممەد درودی خوای لەسەر بێت، و لەم ڕۆژە موبارەکەدا پەیمان نوێ بکەینەوە کە شوێنکەوتوویەکی وەفاداری ئەم پێغەمبەرە ڕێزدارە بین و هەموو ئەو شتە جوانانەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم لە دوای خۆی بۆ ئێمە جێهێشتووە پارێزگاری لێ بکەین و دەستی پێوە بگرین و بە ئەمانەتەوە بیگەینە نەوەکانی دوای. ئەوڕۆ ڕۆژێکی پیرۆز و موبارەکە، هیوادارم گشت موسولمانان لەم ڕۆژە پیرۆزەدا خۆشەویستی و تەبایی و ئەنجام بدەن، بەهیوام ڕۆژێکی خۆش و تەبایی بۆ گشت موسولمانان بێ. بێگومان هەموومان دڵخۆشین کە ئامادەشین لەو یادە، نیشانەی وەفامانە لە بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم، وا نەبی پێغەمبەرمان لەبیر کردبی، پێغەمبەرمان هەموو کات لە یادە صلی اللە علیە وسلم، نوری چاومانە، ڕێنیشاندەرمانە، باشترین پێشەوامانە. پێویستیشە کە وەک خوای گەورە باسەکە لە قورئانی پیرۆز قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله، ئەگەر بتانەوێ ئەی رسول الله پێیان برێ کە بتانەوێ شوێنی خوای گەورە خۆشی بوێن، ئەوە شوێنی سوننەتەکانی پێغەمبەر بکەون، لەسەر ڕێزکە و ڕێبازی پێغەمبەر بڕۆن. بۆ ئێمە گرنگە هەموو لایەکمان مسلمان بە تێکڕا کە شوێن پێغەمبەر بکەن صلی الله علیه وسلم، بۆی کە خۆشەویستی خۆمان زیاتر دووپات بکەن و دەربڕین.